ئەمڕۆ بە هاوکاری بەڕێوەبەرەتی چالاکی قوتابخانەکانی پەروەردەی گشتی و بەڕێوەبەرەتی چالاکی قوتابخانەکانی پەروەردەکەمان ئەم فیستیڤاڵە کە ساڵانە ڕێگەخرێت بۆ بەرهەمەکانی خوێندکاران و قوتابیانی سنووری ناحیەی گاپیلۆن و بە ئامادەبوونی بەڕێزان قایمقامی بەڕێوەبەری ناحیەی گاپیلۆن و نوێنەری یا بەڕێوەبەری سەرجەم فەرمانگەکانی سنوورەکە و لەگەڵ کەسایەتی ناو سنوورەکەدا بەشداریمان کرد لە کردنەوەی ئەم پێشەنگایە. دیارە ئەم پێشەنگایانە ساڵانە لە مانگی چواردا ئەکرێتەوە بۆ سەرجەم ناوەندەکانی خوێندن. ئەمە ئەم ساڵ کە جیاوازە کە هاتین توانیمان سنووری قەزای ماوەت و ناحیەی گاپیلۆن لە دۆڵی جافایەتی و بەتایبەت لە قوتابخانەی گاپیلۆنە ئەنجام دەین بۆ ئەوەی کە زیاتر گرنگیەکی زیاتر بدەین بەو ناوچەیە کە لانکی شۆڕش بۆ هەر لە سەرەتا و ئێستاش خاوەنی چەندین شەهیدن لەم شەڕانەی دوایە کە دژی شەمشەمەکوێرەکانی داعش بەشدار بوون. هیوای سەرکەوتن بۆ سەرجەم مامۆسایان نەخوازیین دەستخۆشی لە مامۆساکانەکەین کە توانیویانە بە ئەو پەڕی هێز و توانای خۆیانەوە کارەکانیان ڕاپەڕێن و خوێندکاران هەندن بۆ وانەی هونەر. هەر لە دوای کۆنگرەوە دیارە وانەی هونەرێکێکە لەو وانانەی کە گرنگێکی تایبەتی پێدەدرێت و یەکێکە لەوانە هەرە سەرەکیەکان کە پێویستە خوێندکاری کورد لێ بێبەش نەبێ بۆی بتوانێت هاوشانی وانەکانی تر ئەم وانەیەش ڕۆڵی خۆی کە وەکو وانەیەکی سەرەکی نەک وانەیەکی لاوەکی بەکاربێت. پێشەگی بە خێراتتان ئەەکەین ئێمە وەک بەڕێوەبەرەتی پەروەردەی شارباژێر ڕوویەکەی چالاکی هونەری ساڵانە فستیڤاڵی خۆمانەکەین و لە سنوورەکانی پەروەردەی شارباژێر ئەم ساڵ بە خۆشحاڵیەوە پێشەنگاکەمان کردێتەوە لە ناحیەی گاپیلۆن بە بەشداربووی نزیکەی 10 تا 12 قوتابخانە و گوندی ئەم سنوورە بەشدار بووی لە پێشەنگەکانە وە خۆتان ئەزانن لەم کاتەیە کە شەڕی تیرۆر یخەی وڵاتەکەمانی گرتووە ئێمە بە باشمان زانیوە پێشەنگاکان فراوانترکەین گەورەترکەین و سنووری ناحیە و گاپیلۆنمان کردووە بە یەک لەبەرەوەی کەسوکاری پێشمەرگە و کەسوکاری شەهیدان ئەمڕۆ ئاش ناکەین بە ڕەنگ و ئاش ناکەین بە وێنە و تۆزە لە خەم و کێشەکانیان دوورخەینەوە کە ئەمە بە ئەرکی سەرشانی خۆمان زانیوە ساڵانە ئێمە ئەم فستیڤاڵانە بکەینەوە و هیوادارن ئیشی باشتر و شتی چاکتر لەبەر ئەوەی هونەر ئاوێزانبوونی هونەر لەگەڵ قوتابیانە وەک گەڕانەوە بۆ ئەم ئیشانی سروشت قوتابیان بێگومان لە ساڵەکە لەوانەیە زۆر چاوەڕوانی ئەم ڕۆژەکەن ئێمەش بە خۆشحاڵیەوە لەم بەهارەیە لەم جەوە خۆشەیە ئەم جەوەمان بۆ ڕەخسانون سپاس بەوە بە خێراتتانەکەین. لە چوارچێوەی کار و چالاکیەکانی بەڕێوەبەرەتی چالاکی هونەری سلێمانی پەروەردەی چوارتە واتە پەروەردەی سنووری شارباژێر ئێمڕۆ هەستاوە بەکردنەوەی پێشانگایەکی تایبەت بە قوتابخانەکانی سنوورەکانیان بەڕاستی جێگای دەستخۆشیە کە لە بکات و زەمانەدا لە نەبوونی بودجە لە نەبوونی چەندەها شتی پێویست توانیانە پێشانگایەکی ئەوە ئامادە بکەن زۆر جێگای دەستخۆشی و ڕێزێرانە بۆیان بەڕاستی دڵم زۆر پێیان خۆشە نمونیان زۆر بێ ئەوەتەخوازم سەرکەوتوو بن.